سلامتان لبیت عزیزان ام است ل شقامی سالمین ک تدرنگانی شو زمیدی ل هولاتیان و ل گشتیاران ام شقاما به هو سالمی شاعر و ناوندراوا ل برانبر سالمی جدا پیدوتری شقامی سهولکا به هو کارگی کی سهول ل رابردودا ام امر و معنویت بزنین هاو تای پیوان شان بشانی پیوان ل ردا افرتان دبینرین ای افرتان ک دینه شقامی سهولکا روبروی هیچ توان یک دبنوا لەگەڵ مانابێن بۆ ئەوەی ڕای هاوڵاتیان لەم بارەیەوە بزانین. ئێوە لێرە کارەکەن ڕۆژانە مانەوێ بزانین تا چن وەکو چۆن پیاوانیانە ئێرەدا ئەنشن تایەکە خۆنەوە خانمانشێنە لە ئێوەدا ئەنشن و تایە خۆنەوە بە خێرادن داەگەن گەشەکی وەڵا لێرە خانمان هەر عینی پیاوان لە سەهۆڵەکە دانیشن چاخۆنەوە گەشتیاری بیانیە ئافرەت هەمیان دانیشن چاخۆنەوە ئەحتیادی هەر عینی پیاو ئێوە وەکو خۆتان کە لێرە کارەکەن پێت ئاساییە هاوسەرگیریت کردووە؟ بەڵێ. پێت ئاسایی کە خێزانەکەت لە شوێنێکی بەم شێوەیە کار بکات؟ من وەکو خۆم ئەمنە مناڵ پیاڕازوورە مەجاالی ئەوی نیە بێتە دەرەوە. بەڵێ مناڵم زۆرە ناتوانێ بێتە زۆر. یعنی تاکە هۆکار کە ڕەتی کەیتەوە لە جێگایەکی وایش بکات تەنها مناڵە نەک لەبەر ئەوەی پێت وای ئافرەت نابێت لە جێگایەکی وا کار بکات وەکو کارکردن ئەو خۆم کاریان بۆگەم دە چی پێویستە باوی وەکو کارکردن خۆم ئیشیان بۆگەم ئەو ژنی ماڵەوە یاگای لە مناڵەکان ئەوت ئەگەر ئەو ڕۆژە پێشنیاری ئەوەت لێ بکات کە بێتە جێگایەکی لەم شێوەیە و کار بکات من وەکو خۆم قسەکەم وەکو خەڵک قەی چێگە یەگەری چێ پێویستی پێبێ قەی چێگە ئافرەت بێ بتوانێ کارگا با کار کرد بەڵام وەکو خۆم خێزانی خۆم کار ناگا خۆم کاریان بوو سەهۆڵەکە تێگەینێ بۆ من نەک سەهۆڵەکە سلێمانی گەورەترین شت بۆ من ئەگەێنێ شارێکی جوان شارێکی پاکوتەمیز شارێکی معریفی پایتەختی ڕۆشنبیری ئەمە زۆر زۆر هاوسەرگیریت کردووە؟ بەڵێ پێت ئاساییە چۆن خۆت دی لێرەدا ئەنشی و کاتێکی خۆش بە سەرەبەیت و قاوەیەک چایەکە خۆیتەوە خێزانەکەتیش بێت لێرەدا بنیشێت ئەگەر ڕۆژێک ئەو پێشنیاری ئەوەت لێ بکا کە لە جێگایەکی وەکو ئێرە کار بکات ڕێگەوەی پێدەی؟ ئەگەر لە چوار شێوەی یاسایە بێ بەڵێ یعنی چۆن بە چوارچێوی یاسا لە چوارچێوی یاسا چۆن یعنی هەموو شوێنێک هەبی بە یاسا ڕێخرێت تەمەنەکە چەند بێت شوێنەکە چی بێت وازە حاڵم چی؟ مانەوە نییە تۆ بە هەموو شێوی ئازادی ڕەها و ئازادی پێ ناڵێن هەموو شێ سنووری خۆیە واتە شتێکی ئاسایە بەلای تۆ کە ئەو بێت لێرە کار بکات نەگەر ئەو تۆ کە جات کردەوە مانای وایە بەرنامەکەت یەکەی ئەبێ زۆر بە ئاسایی وەریگریگای چۆن بۆ زۆر پیاوانە بینین لێرە ئێستا خۆی دانیشتووە بەڵام بەلایەوە ئاسایی نییە کە خێزانەکەی بێت لێرەدا بنشێوەکو ئەو چایەک بخواتەوە تر ئەگەر بیگەڕێنێتەوە بۆ کۆمەلگا یان بۆ چواردەورەکەی تۆمە چۆن لێکە دەیتەوە چۆنە یعنی پەنجەکانی دەست وەکو یەک نیم ئەمە تۆ ئەگەر بێت هەموو کەس وەکو یەک بێ ئەوە شتێکی هەڵەیە بەڕاستی هەرچ کەسە و لە بواری خۆیان سەرکەوتووە ئەو وابیرەکاتەوە کە لێرە دانەنیشێ لەوانی لە شوێنێکی تر کارێکی باشترکە کە ئەوی بۆ پڕکاتەوە باشە خانمانیش تا ڕادەیەک ڕەنگە بەشێک من لەوەی کە خۆیان نیانەوە بۆ نموونە شەوانە بینین پیاوان کەێن بۆ ئێرە شتێک بکڕن ناو سارە لەگەڵ خێزانەکانیان ئەڵێ تۆ بڕۆبی کڕم من نایم پێت وایە خانمان خۆیانیش دەستیان هەبێ لەوەی کە نەیانەوە بێنە جێگایەکی لەم شێوەیە ئەزەک نایانەوێ بێن بەڕاستی هەندێک وەکو پێم وتی کەس ئاساییە بەلایەوە ئاساییەکە چییە بەپێی تەجروبەی ژیانی خۆی بەپێی ئەوەی کە ئەو شتەی کە دائەنیشێ لە کافەیەک کە هەڵە ناکە کە شتی ناڕەوا ناکە شتی ناڕەوا چییە مەسەنا خۆ لە قسەکردنە باشە لە ڕەفاقەتە کە سیقەی بەخۆی بێ متمانەی ئایلەکەی بەدەست بێنێ خانەوادەکەی لێی ڕازی بن لە تەمەنێکی یعنی لە تەمەنێک ئابێ کە بیر و هۆشی کراوە بێ ئەویش بەپێی تەجروبەی خۆی نازان وازە حەیانە بە عەکس شتێکی زۆر زۆر باشە دێنە ناو خەڵکەوە ئەو تێکەڵاویە دروست بێ ئەو کۆسپە بشکێن ڕێکە دانراوە کچ نابێ ئاوا بکە ئەو کچ بێ ئاوا بکە من بە بۆچوونی من ئاوا بکات و ئاوانەکان نییە بەپێی ئەو تەجروبەی
سودیش ببینه لە تجربەی کەسانی کە هەڵیان کردو لە ژیانیانە یعنی دوای امانوی پرسیاری اوت لیب کین آیا تو دانشتوی ایره یان گشتیاری؟ نه لیرم لسلیمانی امانوی بزانین تو کدیت ایره آرامی لیره وکو چون پیاوی کدیت ایره یان نه اوکو اوانیت یان هست بشتیک اکی ککم تر بیت لوان؟ نه خیر هست بکمی ناکم آرامم لیره تو کچت هیا؟ بله اما بلای تو آسایی ککچکت بیتو لیره کار بکات؟ نه بو بابتك اوانيا هركسو ازادي خوي امشتبو او اقرتو بلا من حزب مناكم چونك زور كراوي اماني بزاني تو كديبو ايرا همان او حريتت هيك كرق بيت بو ايرا اهي بيت والله من هتا واخيرا نشاني شنك بو كهرنا متواني بهم بس استبد تأكيد حريتي أو هيك بتوانم بما إيرا دانيشم بعض جارك هر سير كردنو نوع قصة كردنو بيكنينك هر هيا بلا زور لبيش باشترا أي كتان ليرة تونا بين يعني رجيكي زور كتان بيني ليرة وكو بيوان ليرة بنيان يعني نا زور كم سرى بيتوا لوات شبابوني استأمشن كافي سرى وكو كراوة توانا زور كتشا بينا من ليرة لو أنا لخوارو استوانا بيت يعني بعض شوين كتر هشتا نكرا بيتوا بو درجه بس بابوني ام چن کافه و که یعنی کشی که وان دروز کردو که کچانیش بتوانن بین ایرا یعنی زور آسانیان کردو تو خود کدیت ایرا روبرو هیچ تعلیقی که توان جک نبی تو لین کرانا و یعنی کسی که سر لیرا که خوان کاری بید تعلیق کم تر بس سیر کردن و ها یعنی بنو عیدی زعج کردن بلام تعلیق کم تر مانی بزنی لیره که کار اکی روزانه کتانش ابینی بین سهولا که بر رجی کران سردانی ایرب کنو کاتی که خوش لیره بسر برن؟ بله بله هین سردانه کن چا خوندان سن ایتر لگل خلق کاتی گلان هیچ کشه نیه اگر روزک برار به تو ازلم کار بینی تو خوش که خود دعوه اوت لیب که امشونه بر رو بات رگه اوی پیدی؟ والله ایتر بپی خویی اگر ایشتاگه با بونجه احتیادی ام جوره ایش پیت وای بو او بگنجت لیره. والله تو آنای خوی دو ره بینی شگا کوریزی لواتی نتوانی. یعنی تو نی بستی تو با وی بله ایره جگه آنیا که خانم یک کار بکات ای بستی تو بتوانی خوشک کد که کاتی تو آنای اوه بله ره کار بکنه. ای وای ایتر بتوانی ایش کات یه زیوی تیابی یعنی بگنجت لگه ایش شگا احتیاطی. مانه بزنین لیره که روزانه سردانی سهولا که کی تا چند کتان لیر ابینی ها شانی قرآن بین بو ایرا کاتی که خوش بسر برن و کوی و تایک لیره بخونه برژه کی برچاو لچاو جارانا اتوانم بلیم رژه که برژه کی برچاو زیای کردو بونمونه پیانش سال لما و پیش رژه کی یعنی زور بدگون ابین را کز زور بدگون ابین را لیره بلام خوشبختانه ایسه کم قاو خانه و هم شاخانه ایسه لیره وای کردو که کل زیاتر بیت درو لیره چاپ خاطو چا خاطو قاو خاطو طبعا به پی اختیاری خو ایسه باشتر تو ان بلم زور باشتر تو خوشکتا یا بله بیت اسه اگر روز خوشکت پیش نیاری اوت لیبکا که ایویل جگه کی او کو ایر سهوله که کاریک بکات یان به روزان لگل هورکان سردان ایربکا تو بلای تو اما شتیکی اسه که داوا شتیکی وات لیبکات حسب ایشکه که تو بون مونا اگر با کارهنانی راگزی میانم یه بو راگشانی مشتری شته کی آسایی است چون ایش ما فی خویتی که ایش که بالا مگر باشه یکی تر بیان نخیر بیم باج نیا اگر بو راگشانی مشتری بی یعنی تو بون مونه استلی را بیان وی لجگای او کاکی لوی او لوی او تاین دبش بکاتو کاری کی لوش شوی بکات بی تو او بو راگشانی مشتری بوی نه لیو کار بکن نه اما کاری کو طبیعی کو بیه کاری کی وابکات با تصوری من زور به ایشه کن که اصاب ونمونا گلی زور اکری که دستگوتنی ایش با کج آسان تره تاکر زیادتر بو اوه نک بو اوه که یک سانی لبنی جنوب یا
فراهم کرێ زیاتر بوو ئەوەیە کە خاوەن ئیشەکان بزنس مادنەکان گەورەکان طبعاً زیاتر کچ بەکار ئەهێنن بۆ ساکردنەوەی کاڵەکانی خۆیان نەک لەبەر ئەوەی یەکسانی لە بینی ژن و پیاو چەسبێنن لەبەر ئەوە بڵێ من ڕام وایە زیاتر بوو ئەوەیە ئەگەر نا ئەگەر لەسەر ئەساسی زیرەکی و لێهاتووی بێ بۆ ناقەی چێت کاتوی بۆ ئێرە قاوەیەک بخۆیتەوە ئەمانەوەی پرسیاری ئەوە لێ بکەین ئایا هەمان ئەو حوریەتە و هەیە لێرە کە کوڕێک هەی ببێت بۆ سەوڵەکان ئەعتیادی شتێکی ئاسایییە زۆر یعنی کەسێک هەمووی ڕۆژ دێینە ئێرە و دنیای بینێن و شتێکی وەکو خارجیان سەوڵەکە خۆشە زۆر زۆر خۆشە و عیبی نیە و یعنی چۆن بڵێم شتێکی زۆر زۆر مرتاح کردان مانەوەی بزانین تا چەند لێرە کچان ئەبینرێت وەکو کوڕانیەنە لای ئێوە شتان لێ ئەکڕن لێرەدا ئەنشن چایەکە خۆنەوە قاوەیەکە خۆنەوە بە هەمان شێوەی کوڕان لێرە ئەوان وجودیان هەیە یان کەمتر یان با بڵێن ڕێژەیەک لە یەکسانی لێرە بەدی ئەکرێت هەڵە خۆی ئەوەی ڕاستی یەکسانە یعنی ئەوە چەند ئافرەت لێرە بینم یان کچ لێرە بینم بەکدار ئەوانە پیا و کوڕەکەش لێرە بینم کوڕ بڵێ 50 بە 50 تۆ خۆشکت هەیە؟ بەڵێ هەمە ئەگەر ڕۆژێک بڕیار بێداوای ئەوەت لێ بکە ئەو لە جێگای تۆ کار بکا لێرە بێت ئاسایە بێت کە ئەو بێتە جێگای تۆ لە شوێنێکی وەکو ئێرە کار بکات ئێستا هەوڵەکە عادەتی وایە هەموو شوێنێ نابێت ینی کچ ئافرەتی تیا بکە هەندێ شوێن هەیە دیاری کراوە بۆ ئافرەت ینی هەموو کێشەم نییە لەوانەیە لە سەهۆڵەکە تیای هەبێ لێرە ئافرەت لێرە کار بکات بۆ نمونات ئەو هەمبەرگەر لەوێ ئافرەتی تیا کارەکە سەهۆڵەکە دوو سێت دانی دێ ئافرەتی تیا کارەکە هیچی ئاساییە بس بپیش شخصەکە قبولیەکە دان قبولی کاچەند لێرە ڕۆژانە کچان سەردان تەکەن ئایا لەوەتی تۆ لێرە دەستت بەکار کردووە لەو کاتەوەی کە بوویتە بە خاوەنکاری خۆت ڕوبەڕووی هیچ توانجێ بوویتە بەوەی کە تۆ کچێکی لێرە کار ئەکەی یەکەم جار خەڵک کچان و کوڕان وەکو یەکیان لەبڕێ ئەم دوکانە ئێمە زیاتر گەنجی بوویت گەنجی ئێستاش یعنی ئەو جیاوازیان زۆر زۆر کەمە یعنی ئەو ئازادی لە گەنجی ئێستا هەیە ڕۆناکەم لە هیچ جیلێکی پێشووترا هەبوو بێ گەنجەکان کچ و کوڕوەکو یەکیان بەڵێ بەتاکید هەموو کچێک کە لە کوردستانە لە شوێنێک ئیشەکات بەتاکید قسەی بۆیە جاروایە زیاتر شەوان یان کاتی وایە خەڵک گێت بەس بۆ بێزارکردن ئەوانە بەڵێ بەتاکید تالی خۆشتە نەجار ئەبێت و بەس ئەو نیە بڵێیت من واز لە ئیشەێنم و یانی هەر کەس و ئاستەکەی خۆی قسەکە غەیری خۆت لێرە لە سەهۆڵەکە هیچ کچێکی تر و بینی وەکو خۆت خاوەنکاری خۆی بێت بەڵێ کەسێکی تریشی لێکە هەمبەرگر بەڕێوە بە هەر لێرە لە تەنیشتی خۆمانەوە ئەویش هەر ئەوم بینی و لێرە خاوەنی کاری خۆی بێ هەستت بەوە کردووە کە لێرە کەمتر خانمان دەرەکەون وەکو پیاوان زیاتر پیاوان لێرە خاوەنی کاری خۆیانن چای خانەکان بێت یان دوکانەکان بێت هیلەفا یان هەر شتێکی تر شەربەتەکان بێت کەمتر ئافرەت دەرئەکەوێت لە سەهۆڵەکە هەستەکەی هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە ئەگەر کەمتر ئەیبینی بۆچی ئەگەڕێتەوە ئەگەر نەخێر بێت وایە وەکو یەک لێرە کار ئەکەن ڕێی خۆتمان پێ بڵێ نا بەتەکید وەکو یەک کار ناکەن ئێستا بۆ نمونە ئێمە سەرەتا کە لێرە کارمان کرد هەتا کۆ شوێنی کە هەڵمان بژار کەسی لێ نەبوو بەڵام شتەکان بەرەبەرە ئەکرێ من لێرە ئیشەکەم ئەو لەوێ ئیشەکە لە دوای ئێمە و ئێمە نمونەیەکین بۆ ئەوان خەڵکی تریژێت ئیشەکە بۆ نمونە گەر ماڵەوەش ڕێگەنێنەڵە فلان و فلان و فلان کچی لێ ئیشەکەن کاتە بامش بڕۆین سەپۆرتمان کەن بۆ یانی نابێ خێرا بڵێ ئۆکێ تەواوی تر کچ ئیش ناکا لێرە کاتە شتێکی خراپە بەڵام نا بەرەبەرە هەموو شتێک بەرەبەرە پێم وایە دەداتوە خەڵکێکی زۆر ئیشەکە هاوسەرگیریت کردووە بەڵێ بەتاکی قەت ڕوبەڕوێنە بوویتە تەواو مێردەکەت پێ بڵێ کار مەکەوەرەوە بۆ ماڵەوە با من کارەکە بکەم یان شتێکی لەو جۆرەیە نا من قەت پێم وانییە کە تۆ لەگەڵێک یەکاژیایی ئەو کەسە خزمەتەکە بۆیە بە هەر دووکان وەکو یەک ئیش بکەن ئەگەر بەجیای ئیش بکەن یان ئەگەر پێکەوە ئیش بکەن ئەگەر پێکەوە ئیش بکەن باشتر لە بڕۆی چۆن بڵێ ئەگان لێکە و مراعات یەکترەکە نەگەیتەوە بڕۆی لەژێر دەستی کەسێکی ترا ئیش بکەی بۆ ئێمە پێکەوە ئیشەکەین بۆ ئێمە زۆر زۆر خۆشتر و ئاسانترە وەک لەوەی کە بە تەنیا لە شوێنێک بیان ئاوەهی
رگی اوت پی ادا روجه که لبری خوی کره کی تر لیره که نی ناستی تو کارت لگل که؟ نه اوشت زور دور اصایه لبروی نازم اما لپوبلیک هین من روژان رنگلم دوکانه اگر برم امرو من بطنیا لیرم نکره بلم که بطنیا مکاته نام لبروی کره تر ید من روزانه بر هزارها کسی که هم خلقیت هر نشان ناسم بلام ابی اونو سیقه بخوبه که هیچ آنو بلا گرنگ نبه اگر او کسانه به نیتی تشتریش بین یعنی یر بخیل نبه اوشتانه بلا تو گرنگ بلا بروی که تو ایش نگهی لره پوینتی تو ایه که ایش بکه که ایش کرد ابی برگی هموش تک چنو بیروکیت بوهات که لیرا دست بکار بید؟ سرطا بخیر بین براسی بیروککی خوم من نبو هی خوشککی کم بو او بیروککی للابو منیش پیشتر لبواری خواردن او ایشم کردو شهر زای ما بو لمجالکه لدوسی شون ایشم کردو او فکرکی پی اینو منیش ازمونم ها بو لیشکه ایش مالا سر کرد تا چن لیرا هر وکو چون کرانینشت لئیو اکرن پیوانین بو ایرا افرتیش ابینن لیرا سردانی ایوب کن بله اما والله لهمو تمنه کن نیاد یعنی گنج پیر افرت پیوانیان همو یعنی به جواز همو رگز و تمنه سردار مانکات ای روبرو هیچ توان جگ بو تلیرا و کوی کا توک چکی لیرا کارکیت راست الان شو نک کراو بیت او تو زنا خوش به قرز به بلا مشکور بخوا تا است هیچ کی شگ نبو و بزام ایو بخزانی کارکن لیره براکت لیره یو خوشکی که تری شد لیره بو روشت اما ایو پرسر لطوب کم است تو لگل خوشکت کارکی و بزام هر لسر تاوک دستی پی کردو تو لیره لگل او کارت کردو اما ایو بزانم آیست بی اگر تو لیره واز بینید است ایو کرا کی غریب لگل خوشکت دست بکار بیت لیره وکو اسایی اسایی بلام هیچ کد وکو نیه که یعنی اما بیک اویش من کردو یه خیزان بوین تو او کات مرتاح تری کات لگا خزانه کی خواته ایش کی وگ لوی ک لگل بیگانه کابه هچن تو سیقت بو کسی برامبر به بلام هیچ وکو عیلی نیه اگر روزه کاوسر گیریب که اوسر گیریت نکردو نه خیر اگر روزه کاوسر گیریب کیت اسایی بلا تو خزانه کو پیو بلم من امیو بتنها لشونی کی وادز بکار بم رگی اوی پیدی زرا سایی باستمان کرد ایمه لجاده سهولکین که برگی امجار من بستی لوا کردوه تا چند کچان سردانی سهولکه دکن و کاتی که خوش بستر دبن هاوشانی قرآن لیره دا هندک لقرآن رایان وابو که پیویست خان من لیره وجودیان هبیتو ایتر او دیرده تیگ بشکنین که بست لوا کات نبی کچان لو جگه بین که کوری تیدایا هندک تریش پیان وابو که اما جگه اونیا که خان من تیدا کاتی که خوش بستر برنو زیادتر دکونه برچاوا حتی اوکو برنامه ایکی تر خواتان لگل بیت